میوانی تۆ میوانم، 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 دەی میوانم، میوانی چاوی جوانم. لەسەر ئەو دووتە چاوەی نەدیرمانە ئیمانم، پێ بڵێ تەدارەک بگرێ ئەو شۆدێم و میوانم. قەزای لە ڕحی ڕەوانم، دەی شەوەی پێ نازانم، ئاگەر ببی بەیارم زۆر بەخارمت دەزانم. خۆش بێ حەمە کۆسۆبی بە برا گەورەی دەزانم، یادی لیوا تەیوبیە منەتا لەسەر شانم، منەتا لەسەر شانم. ئای کەی دێوەل نازانم، لە مێژە چاوەڕوانم، بۆچی ئەو هەم لێ دەکەی چییە سوس و تاوانم؟ حەز دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم، هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم. دەستت لەناو دەستم بوو، سەرت خست بۆ سەرڕانم، دادگۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم. یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم، وازدەوەش قەت ناهێنم بەم مەعنوو بەل نەمانم. ئێستاش وا لە من دووری هەواڵێکت نازانم، بۆچی دوورت لێگرتوم زۆرت لێ نیگەرانم. کارزانی ئەڤەلۆن دانیشتە شان بەشانم، ئەو کارزانم خۆش دەوێ بە شەرەف و ویزدانم. ئەڤەلۆن لە خۆی دێ سوێن بە دین و ئیمانم، قادری مەعرەز دوبەی لێرە نە دۆستەکانم. یوسف مەعرەز دوبەی دەیڵم مەتا دەتوانم، ئەوەش ئەمە خۆسۆفی بۆ خۆی نادا نیشانم. شادی کاک هاڕونیا بە برا گەورەی دەزانم، یوسف مارڤڵ لێرەیە هەر ئەتۆی پشتیوانم. بەندە یوسف مارڤڵم سوێن بە دین و ئیمانم. ئاینە خۆش و دەردەدارم، دەردەکەم بێدەوایە، هاوار عەدەتەوە رسول الله. سەرگەردی باڵاتم بەندم نادەی وەڵڵایە، هەڕوا خۆی دەلەنجێنێ دڵای بەرخی ساوایە. ئەو توتنەی درقادی ڕیحانەی کوکەڵایە، ڕیحانەی بۆ دەنێرم بە ئاوی ترومپایە. هێمن مامەندی لێدا بەندەم خودی خدایە، ئەو بەندێ پێچێ دەکەم ئاغای من قادراغایە. وەت بەندالی قەرازی مەشهورن لە دنیاە، سەرم تەعتب داماوە قادر هیچ نەدایە. بۆ ئەحمەد عەڤەلۆنی خۆی لەو پەنایەی نایە، بۆ ئەحمەد عەڤەلۆنی خۆی لەو پەنایەی نایە. دەبێت جوانی بۆ بڵێم ئاگ لێنە کادوایە، خدمەتکارم بەندەی بێم سەرم بۆی لەڕێدایە. مەقسود بۆ کاکارزانی لێیدەن ناچێ بەزایە، بەخۆ ئەو ئەڤەلۆنەی دەفرێنێ و دەڵێ وایە. مخلیسم ماڵی ئاوا خۆی لەو خوش بنەینایە، دەبێ بچمە خدمەتی ئاو شۆی چت نەدایە. سەرم تەعتب داماوە شەقەی شاباشینایە، شەقەی شاباشینایە. ئەرە نا، ئەرە نا، ئەرە نا، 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 ئەرە نا، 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 والله ڕازی نابم بەماچێ، مشگت پەیکانی ئەو سەر لە پاڕای دڵم ڕاچێ. خۆش بێ حەمە تاقانە بۆوی بەزایە ناچێ، لێیدە بەزایە ناچێ. بەزیادێ کامە بەزیادێ. ئای خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی تۆ دەبینم، دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم. دەسەر ناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم، خۆشم نوێی بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم. خۆرای دەستم دەستۆکە زارشکە زام و برینم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕازرینم. ئاوات و ئارەزوومە تۆ ببیە هاوسەرینم، بتکەمە خانمی ماڵێ ناکت پێ ڕاهەژینم. خوا دەکا باڵای تۆمی لای باشتی بەرینم، وەکو فەرهادی شێوە شێت و شەیدە شیرینم. یانەوە کاکای مەمێ عاشق بخات و زینم، دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم. هێمن بەگرژی لەیلا دەبا قامکت ببینم، بۆ کارزانی ئەڤەلۆن زۆری لێ ڕادەبینم. شادی عەمەد تاقانە دۆست و برای شیرینم، یوسف مەعرەز دوبەی واز ناکەم غەمژینم. پایەدار بێ یوسف بەدڵ سوکەی تۆ دەکەم هەتا لەسەر زەمینم. ئەو هاڕوونەم بۆ شاد بێ مەرجی کوڕەکان نەبینم، ئەوەش عەمە کۆسۆفی زۆری لێ ڕادەبینم. بەندە یوسف مارڤڵم واز ناکەم غەمژینم، بە شادی عەمەی سەتی دۆست و برای شیرینم. بەزیادێ بەزیادێ. شاری قادراغایە چۆن ئەهلی قەرازیە لە شاری قادراغایە چۆن ئەهلی قەرازیە یا ڕەبی لێی بەزیادێ بتنێ من خۆشیە قادر لێت بەزیادێ ناردیە و پەنجایە خدمەتکارم بەندەیم شادی کاکازانیە ئەسایە قەبلۆنە گوتنێ من خۆشیە خودا لەمنی دەستێنێ ئەو بەندەم لەگەڵویە پایەدار بێت ئیشەڵڵا بە قەرزم قبوڵ نییە ئەو بیستەی داوەتیانی خاڵە یوسفیە ئادی خاڵە یوسفیە قورئانی لەسەر دەخۆم بەو قەرزم قبوڵ نییە. ئای یارم لاپتۆپی نییە و مۆبایلەکەی هەڵژیە و هەموو شەوان لە خەتەن لە جوانی وێنەی نییە ڕسمی پڕۆفایلەکەی ڕسمی هەیفا وەهبیە دوێنێ یادەکەم بۆی نارد دەیگۆ کارت پێم چییە پێم وت چاکت نەناسم ماڵتان لە ئازادیە بەخوای زۆرم خۆش دەوێی بێ درۆیە و ڕاستیە هەزار ماشەڵا جوانە دەڵێی ڕیشمای هندیە بۆ نایەی ڕسمێ بگرین هەر مەرەقم سێڵفیە قادر مەعرەز دوبەی دۆستی ئامەز یاخیە ئەو قادرم خۆش دەوێ بەو خوایەی کە ڕەبیە کارزانی ئەڤەلۆن لەو شارەی عەلی نیە ئەڤەلۆن لە خۆی جوانە پایەدار بی خوایە باکی بە هیچ کەس نیە یوسف مەعرەز دوبەی با نەڵێ وەفای نیە هاتووە بە خێری دێن شادی عەمەی سەتیە هاتووە بە خێری دێن خۆشی عەمەی سەتیە. یاری بەدڵم لەیلەیە شۆخە گوارە لەکوێیە بۆ پێ مناڵی بابەکەم شادی مەندی کێیە باغێکم ملیار ناوە دەنکە دەنکەی گەڕێیە بۆ کارزان ئەڤەلۆنی بۆ کارزان ئەڤەلۆنی چون ئەڤەلۆنی پێیە نازێ دەکا لەو عەرزەی نازێ دەکا لەو عەرزەی چون ئەڤەلۆنی پێیە ناهەق ناکەم قەرزی کرد فەقەت دۆلاری پێیە فەقەت دۆلاری پێیە. واللە ڕازی نابم بە ماسێ مشکەت پەیکانەی ئەو سەر دەپەڕێ دڵم ڕاسێ خۆش بێ حەمە تاقانە بۆوی بەزایە ناچێ بۆوی بەزایە ناچێ. بەچی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانە دڕ و یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بە هێندە سوێند و قورئان دەڵێم ماوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومە تێر دابنیشی شان بە شان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنگان بێزار بووم بە تاک و کەی غەم و مەینەت و گریان چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێیتە لام بە سەردان تێرت لە ئامێز بگرم ماچ بکەم سەری کوڵمان یوسفی مەعرەز دوبەی تازە کەتمە سەربەندان پایەدار بێ کاک یوسف مەشهورە لە کوردستان ئەو قادرەم خۆش دەوێ دانیشتی نەشان بەشان ئەڤەلۆن لە خۆی جوانە بارەکەڵڵا کاک کارزان بەندە یوسف مارڤڵیم با نەڵێ ئەمنی نەدوان شادی عەمەی سەتیە هێمن لێی دە بەقام کات ئەو هاڕوونەم خۆش دەوێ دەیڵێم وەک عەلی خەندان ئەحمەدی مەحرەز دوبەی دەڵێ لێک دەدەم بەندان ئەوەش عەمە کۆسۆفی مەشهورە لە کوردستان مەشهورە لە کوردستان یاڵا مسافر یاڵا ماشێن دەستنە سەر دەشتێ چیژۆڵەی ناسک ناسک دەستە سەیران و گەشتێ هەرچەندی کردم و کردم بۆ دەستم نەیگەیشتێ ڕیش و شەدە شۆڕبۆوە گەیەکەم بەرەی پشتێ ماسی ئەو کچەی خۆشترە و زۆر لە میوەی باشتر. بەزیادێ بەزیادێ خاڵەی سێ بەزیادێ. خۆتا لە دارە دنیا. تا ماوم لە دنیایا تۆ بە چی بە دڵم دەکەیت وەک ویست و زوڵەیخایە ئێستا خودا بمداتێ مەرامی دڵم وایە شەربێ دەیبەم و دەڕۆم بەس مەبڵێم بە خەتایە نەمکرد یاوێزانت بم لێوێ دڵی خورمایە دارێ توڕەی مەلیکی لێ دەدرێ لە بەغدایە موخلیسی کاک یوسفم پاک لێیە نەکات وایە بە سڵامەت تێبارینی ئەو ئارینەت بە دوایە خودا لێکیان ئەستێنێ خۆش بن ئەو خوشک و برایە خۆش بن ئەو خوشک و برایە ئەوەڵ شادن بۆ باویان خوایە نەمرن لە دایە یاڕەب نەمرن لە دایە یەڵا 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 مسافر یەڵا ماشێن دەست دەکەو پەرێ لە قاقای شەنگ بریا دەچن بۆ بانە مەڕێ لە قاقای شەنگ بریان دەچن بۆ بانە مەڕێ با تاوێکی لەوێ بێ تو ئیمانت لێگەڕێ تو ئیمانت لێگەڕێ هێمن مامەندی لێدا دوشمنت چاوی دەرێ دوشمنت چاوی دەرێ. لەبەر سەر سینگت دەمرم دەڵێی بەخشە و پاوانم لەبەر ئەو گەرمەی دەورم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەزیەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕای بۆم لێ دەکەی ژیانە بۆ چاوی تیراوێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جێم ماڵم بێ تۆ ئێرانە جوانی وەک تۆم نەدیتە لەناو وەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە یوسفی مەعرەز دوبەی بۆی دەڵێم بە پیاوانە بۆ ڤارین و ئارینی بە شادی هەردووشیانە لەو خودایم تەمەنایە قەتێک نەبن ئەوانە بۆ ڤارین و ئارین بە شادی هەردووشیانە هەردووشیانم خۆش دەوێ بە سوێندە و بەو قورئانە هاتووە بە خێری دێنم مەردە ئەمە تاقانە بە شادی میناخانە سەروەرم کاک میرانە کچ و کوڕی عەمەینە بۆم شادن خوشک و برانە. بە زیاد بێ بە زیاد بێ. بە برینانم دەرمانێ عەیبت تێدا نەدوانێ ئای لە بەر نازی شوێ ئاگە دەڕوا بەیانێ کەم کرد تا وێزامن بێم دوانە بەینی مەمکانێ وەک کاو لە بار دوانێ دەڕوا دووگەی ناتانێ خەرن یاغای بە قوربان هەموو مڵکی گردانێ بەندەی حەمە تاقانم ئەو شۆ بوومە میوانێ خۆش بن لەو خوشک و برایە خۆش بن لەو خوشک و برایە بۆ مینا بۆ میرانی خۆش بن لەو خوشک و برایە بۆ مینا بۆ میرانی خودا لێکیان ئەستێنێ تا بژین لە دنیای فانی یاخوا پیر و خەڕۆبن تا ڕەفیقی گۆچانی بەندەی عەمە تاقانم خۆی و ماڵ و خێزانی بە خوای و کوڕ و کچەکەی تا بژی لە دنیای فانی خودا لێکیان ئەستێنێ بۆ مینا بۆ میرانی موخلیسی کاکازانم بەیهات دەڵێم گۆرانی سەتی بە من پیشاندا بە ئیمامی ڕەبانی سەت دۆلاری پێ پیشاندام بە ئیمامی ڕەبانی بەو قسەم کە هەڵیگرەوە بە گوێم کە هەڵیگرەوە بەڕێوەیە گرانی بەڕێوەیە گرانی یەڵا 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 مسافر یەڵا ماشێن دەست نەکەو پەرێ لە قاقای شەنگە بریان دەچن بۆ بانە مەڕێ یارم دو ماشێنەیدا حەتمەن لە دوام دەگەڕێ بەندەی حەمە تاقانم بەخوای بانی سەرێ ئەگەر جوانم بۆ نەکوتی خوا غەزەبم لێگرێ ئەوەش قادر قەرازی زەریبەی دەستە سەرێ زەریبەی دەستە سەرێ یەڵا.